ڕووداوی تەقەکردنە چۆن بۆ لە کەلار؟ بەڵێ ئەمڕۆ کێشەیەکی کۆمەڵایەتیان هەبوو پێشتر مۆعری دادگایان هەبووە هەردوو تەرەف هەردوو دیو لێرە تووشی کێشە بوون دووبارە تەقە لە نێوانیان دروست بووە و سوپاس بخواست پێشەوەی وەزعەکەیان ئاڵۆزتر بێ پێش مەفرەزە و بەوات پۆلیسەکانی دادگا ئامادە بوون و کۆنتترۆڵیان کرد و کەسێک بریندار بوو و کەسێکی بە دەمانچەوە تەقەی کرد ئەوەش گیراوە یعنی واتە یەک کەس بریندار بوو بەڵێ بەڵێ یەک کەس ئیمڕۆ یەک کەسی برا بەڵام پێشتر کوشتار لە بەینیان هەبووە باشە ئێستا دۆخی بریندارەکە چۆنە ئەوەی بەڕێزتان زانیتەوە؟ بریندارەکەی سووکە لە قۆڵێتی. باشە چی پێ بووە؟ چەکی پێ بووە؟ دەمانچەی بەڵێ پێ بەڵێ بە دەمانچە تەقەی کردووە. ئێستا چەکەکانی دەستی بەسەردا بەڵێ گیراوە؟ چەکەی بە دەستی بەسەر گیراوە خۆیشی گیراوە کە تەقەی کردووە. باشە ئەو کەسانەی کە لە پێش دادگا ئەم کێشانە دروست ئەکەن داواکاری ئێوە چییە وەکو بەڕێوەبەری پۆلیسی کەلار کە گرفت دروست نەکرێت جارێکی تر دادگا بۆ ئەوەیە کێشەی هەموو لایەک حەل کا و ئەمانەیش وازانم هەندێک گەنج و ئەوانەن خەڵکی سنوورەکەی خۆمان نین خەڵکی سێسایەقن بەڵێ بەڵێ دانیشتوی سێسایەقن بەڵام کێشەیەکیان هەبووە لە سنوورەکەی ئێمە بۆیە ئێستا محکەمەکەیان هاتووتە ئێرە پێشتر لە لای سەیدە دانێکیان کوژراوە لەسەر گەدای ئەوانەیە زیاتر هەردوو لاشیان خزمن و کۆمەڵایەتیە کێشەکەیان.